ئینسانێ دەرەچێ سوء الخاتمە ئەبێت، سوء الخاتمە ئەبێت، کە فوضەیلی کوڕی عیاض ئەفەرمێت یەکێ لە تەلەبەکانم لە کاتی سەرەمەرگا بوو، خوا ئەزانێ تاوانێکی تری کردبوو، ئەڵێ چوومە دیاری ئەموت بلێ لا اله الا الله، ئەویت من ئینکاری ئەو کەلیمە ئەکەم و نایڵێم. هەتا فوضەیلی کوڕی عیاض هاتە دەرەوە بە گریانەوە، شەو لە خەویا بینی تەلەبەکەی ڕائەکێشێ لە ناو جەهەنەما ئەیبەن. وتم ئەوە چی شتێ قەدر و مەعریفەتی توی ئاوا داگرت، بۆچی وات لێ هات؟ وتی من نەخۆشییەکم هەبوو، ڕۆیشتم بۆ لای چەند دختۆرێک، دختۆرەکان وتیان ئەبێ مدەی جارێک گڵاسی عارەق بخۆیتەوە بۆ دەوا. ئا ئینسانێک کلیەی هەیە بەردا لە زگا، دکتۆرێکی نەزانی جاهیلی بێ عەقڵ ئەڵێ بڕۆ بیرە بخۆرەوە یا عارەق بخۆرەوە بۆ ئەوی بێتە شفات. مامەش پرسیارێ ناکات، بێتە لای ئینسانێکی زانا و عالم بلێ ئەرێ براکەم ئەو شتە حەڵاڵە حەرامە من دکتۆر وای بۆم نووسیە. ئەفەرمێ تەلەبەکەی ئەلێ دکتۆر بۆمی نووسی مدەی جارێ گڵاسی عارەق بخۆمەوە، منش ئەم خواردەوە. بۆیە ئاوهام بەسەرە هات. بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت لا شفاء فی الحرام، شفا لە حەراما نییە. بلێی کلێت ژانەکا بەرد لە ئینتا بێ دکتۆر بۆت بنوسێ بیرە بخۆی یا عارەقی تر بخۆی یا ناوێکی تر بنەن بغیر اسمها، ئەوە توشی تاوانێکی گەورە بوویتە ئاگەدار بە. لا شفاء فی الحرام، شفا خوای رب العالمین بۆ ئومەتی محمد صلی اللە علیه وسلم لە شتی حەراما شفا نادا. ئەوەتا بۆ قیامەتت سوء الخاتمە ئەبی، لە سەرە مەرگا ماڵوێران ئەبی. دووهەمی بۆ قیامەتت ئەوەیە شارب الخمر يعذب في قبره، لە ناو قەبردا عەزاب ئەدرێت. بۆیە ئیمامی ذەهەبی لە کەبائیرەکەیا ئەفەرمێت بە سەنەدێکی صحیح، ئەفەرمێت پیاوێک هەبوو مناڵێکی هەبوو، مناڵەکە وەفاتی کرد، یەعنی مناڵی ورد نەبوو، یەعنی بالغ بووە. کاتێ مناڵەکەم ئەلێ برد بۆ قەبرسان نامانە قەبر و هاتینۆ، شەو لە خەوما سەیەکەم مناڵەکەم سەری پاک سپی بووە. وتم ئەی کوڕم من تۆم نا لە قەبر، تۆ مناڵ بووی، تۆ سپی و سەرت ڕەش بوو، بۆ وا سەرت سپی بوو؟ وتی وەڵی بابە گیان جەنازەیەکیان لەو لامۆ ناردە لە قەبرسانەکە، کە ئەو جەنازەیە شەو ڕۆژ خەریک عارەق خواردنەوە بوو، جەهەنم پەلاماری دا، بڵێسەی جەهەنم وای لێمان کرد هەرچی مناڵ لەو قەبرسانە سەری سپی بوو. کەواتە جەهەنم براکانم، پێغەمبەر صلی اللە علیه وسلم لە صحیح الجامع ئەفەرمێت هەچ کەسێ ڕۆژێک حەوت جار بلێ اللهم انی اسألک الجنە، خوایە بمکەیتە بەهەشت و داوای بەهەشتت لێکەم، ئیلا بەهەشت ئەکەوێتە قسە ئەلێ یا ڕەبی خوایە ئەوە داوای منەکا و بیدەرێ، خوای گەورە ئەیداتی. ڕۆژی حەوت جار ئەو زکرە بڵێن. وە هەچ کەسێ ڕۆژی حەوت جار بڵێ اللهم انی اعوذ بک من النار، خوایە پەنات پێ ئەگرم لە جەهەنم. لەبەرئەوەی جەهەنەم کان غەرامە، براکانم ئاگری جەهەنەم وەکو سیکۆتین وایە ئەنوسێ بە گیانتەوە، خوای گەورە پەنامان بدا. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت واللە لو کان فی هذا المسجد الف رجل او یزیدون، ئەگەر بێتو لە مزگەوتی نەبەوی مندا هەزار زەلامی تیابێ یا زیاتری تیابێت، جاء رجل من اهل النار، پیاوێک لە ئەهلی دۆزەخ بێت، لتنفس نفس یەعنی یەک نەفەسێک بدا، لاحترقت من فی المسجد ومن فیها، ئەوەی لەناو ئەو مزگەوتەیە بە نەفەسی ئەو ئاگرە، بە نەفەسی ئەو زەلامە جەهەنمیە هەمووی ئەسوێت و مزگەوتەکە هەمووی ئەسوێت. ڕۆژی حەوت جار بڵێن خوایە پەنامان بدەی لە ئاگری جەهەنم. کەواتە وتی ئاگری جەهەنم بڵێسەی دا بۆ ئەو زەلامە ئێمە سەرمان سپی بوو. وە بۆیە زۆر جار پرسیاریان کرد لەو کەسانەی کەوا تۆبەیان کردە وتیان سەبەبی تەوبەکەت چی بووە؟ وتی من ئینسانێ بوومە خراو بوومە ئەڕۆیم قەبرم هەڵەدڕی زۆر قەبرم ئەبینی زۆر قەبرم ئەبینی ئینسانەکە ڕووی پشتی کردە لە قیبلە کاتێ جەناز بەردەکەی بان جەنازەکەم لا ئەدا لە کاتی جەهالەتما و لە کاتی خراپەما سەیرەکەم جەنازەکە پشتی لە قیبلەیە ئەهاتم ئەگەریان پرسیارم ئەکرد ئەهلی ئەو کەسەم ئەدۆزیەوە ئەیانوت وەڵاهی لە دنیا خەریک عارەق خواردنەوە بووە. فاجتنبوه لعلکم تفلحون، بۆی ئاگەدار بن عارەق خواردنەوە ئەوەنە تاوانێکی گەورەیە. وە یەکێ تر لەو تاوانانەی کەوا شارب الخمر لا یدخل الجنە، وە لە ڕیوایەتێکا ئەفەرموێت مدمن الخمر کعابد الوثن، هەچ کەسێ بە بەردەوامی خەریک عارەق خواردنەوە بێت خواردن بێت وەک ئەوە وایە بتی پەرستبێت. بت پەرستنش خوای گەورە ئەفەرمێت ان اللە لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک، کەواتە بە حەڵاڵی دابنا.